سەرباری ئەوەی ئەوانی لە سووریاوە بەرەو لوبنان هەڵدێن و لە ماڵ و حاڵی خۆیانەوە لە دۆخی چینە لەباردا سەدان کیلۆمەتریان بڕیوە هەندێک پەنابەر چێژ و خۆشی لە فوتبۆڵدا دەبیننەوە بەتایبەتی لەسەروەختی ئۆلۆمپیاتی ڕیۆ دی جانیرۆدا. خالد محەممەد پەنابەرێکی سووریە 4 ساڵ لەمەوبەر خێزانەکەی بردووە بۆ لوبنان. هەشتا گرفتی دابینکردنی بژێوی هەیە. بەڵام کاتێک خالید یارییەکی تۆپی پێ لەگەڵ هاوڕێ پەنابەرەکانی ڕێکدەخات هەموو گرفتەکانی لەبیر دەچێتەوە. دەڵێت نەبوونی و کەم دەرامەتی و بێخواردنی ناتوانێت بە دووریان کات لە خۆشترین وەرزش لایەن. ئێمە وەرزش دەکەین تا ئەوەی لە سووریا ڕوودەدات لە یادی بکەین. جا ئەگەر خواردن هەبێت یان نەبێت دەمانەوێت یاری تۆپی پێ بکەین. دەژڵێت کاتێک یاری تۆپی پێ دەکەن هەموان دڵخۆشن. لەوانش منداڵان وەرزش چۆتە خوێنمانەوە. کاتێک تەماشای دەکەین یاخودتەی دابشدار دەبین هەموو کەسێک ئارەزویکی هەیە. ئەوەی ئێمە پێمان خۆشە وەرزشە. هەروەها دەڵێت دیارەکانی ئۆلۆمپی ڕیۆ دەرفەتێکی بۆ ڕەخساندون پێکەوە گرت بنەوە و باسی وەرزش بکەن. خالید لەگەڵ کۆمەڵێک پەنابەری دیکە تەلەڤیزیۆنێکی نوێیان کڕیوە. بە قیست پارەکەی دەدەن. هەروەها 350 دۆلاریان داوە بۆ ساڵێک کەیبڵی تەلەڤیزیۆن. تەلەڤیزیۆنەکە پەنابەرەکانی کەشی بۆ لای ئەوان ڕاکێشاوە. بە کۆمەڵ دەچنە ماڵی خالید بەتایبەتی کاتێک وڵاتە عەرەبیەکان لە یاریەکانی تۆپی پێدا بەشدار دەبن. خالید بە ئەندازەیەک نائومێدە لەوەی تەنها دوو پەنابەری وەرزشوانی سووریا لە ئۆلۆمپیاددا لە ژێر ناوی کۆمیتەی ئۆلۆمپیادی نێودەوڵەتی دابەشدارن نەک لە ژێر ناوی سووریادا. خالید دەڵێت تیمی پەنابەران لە ئۆلۆمپیاددا سووریای بەسەر تیمی پەنابەران و تیمی سووریادا دابەش کردووە. من لەگەڵ ئەمە نیم، بەڵام کێشە نیە ئەگەر لە پێناوی سووریادا ئەو کارە بکەن. وریا کاڵێ دەنگی ئەمریکا.